سلاو عزيزان تونن واني امرو ما خويندوي بابتي قرقيكي سبلايا لا برا بنزا شش بنزا حوت قرقيكي سبلا روجي كيان كرويش كيك بنزي قردك دا تيدا باري قوي لدنجي بو داوي يارمتي دا كير كنزيك بو هو بيني قرقيك كوتو تجي كالاكا برديكوا كرويشك دوای هەوڵێکی زۆر بەردەکانی لابرد و گورگەکەی ڕزگار کرد کەچی گورگەکە خۆی بۆ کەروێشکەکە هەڵدا و گرتی کەروێشک وتی کەی ئەمە ڕاستە یەکێک بخۆی کە یارمەتی داوی ئەمە پاداشتی چاکەکەتە با بچین بۆ لای مراویە قەڵەوەکە ئەو ناوبژیوانمان بکات گورگەکە وتی باشە بەڵام گەر شتێکی وت بەڵام نەبوو ئەوە ئەتخۆم هەردووکیان چوونە لای مراوی و ڕووداوەکەیان بۆ گێڕایەوە مراویەکە وتی تا بە چاوی خۆم ڕووداوەکە نەبینم هیچ ناڵێم ئەوجا بە گورگەکەی وت تۆ پاڵکەوە با بەردەخان بەردەکان بخەینەوە سەر پشتت کەروێشک تۆ بڕۆرەوە شوێنی خۆت ئا بەم شێوەیە بەردەکانیان خستە سەر پشتی گورگەکە و قۆڵیان کرد بە قۆڵی یەک داو بە گورگەکەیان وت تۆز بۆ خۆت لەژێر ئەم بەردانە بمێنەرەوە و چاوەڕێی یەکێکی دیکە بکە با یارمەتیت بدات ڕاهێنانی یەک لاپەڕە 57 وەڵام ئەم پرسیارانە بدەوە ئەمەیان زۆر گرنگە ئەمە پرسیار ئەمەش وەڵام هەتە جەواب کەروێشکەکە گوێی لە دەنگی چی بوو گوێی لە دەنگی گورگێک بوو کە داوای یارمەتی دەکرد دوو گورگەکە چی بەسەر هاتبوو کەوتو بە ژێر کەڵەکە بەردێکەوە سێ کەروێشکەکە چی بۆ گورگەکە کرد گورگەکەی ڕزگار کرد چوار پاداشتی گورگەکە چی بوو بەرامبەر کەروێشک گورگەکە خۆی بۆ کەروێشکەکە هەڵدا و گرتی پێنج مراویەکە چی پێ گوتن وتی تا بە چاوی خۆم ڕووداوەکە نەبینم هیچ ناڵێم ئەمە وێنەی گورگ کەروێشک مراوی برد چیرۆکەکە لە نێوان ئەم کاراکتەرانەیە گورگ و کەروێشک و مراوی و برد زۆر بە کورتی بۆتان دەگێڕمەوە بۆتان باز دەکەمەوە ڕۆژێکیان کەروێشکێک بە نزیک گردێکدا تێدەپەڕێت گوێی لە دەنگی دەبێت کە داوای یارمەتی دەکات کە نزیکی دەبێتەوە گورگەکە کەوتۆتە ژێر بەردەوە پاشان کەروێشکەکە گورگەکە ڕزگار دەکات و بەڵام گورگەکە پەلاماری کەروێشکەکە دەدات و دەیگرێت کەروێشکە پێی دەڵێت ئەمە پاداشتی چاکەکەمە واتە من چاکەم لەگەڵ تۆ کرد تۆ بەم شێوە چاکەم دەدەیتەوە هەردووکیان ڕێککەوتن چوونە بۆ لای مراوی قەڵەوەکە پێی وتن من هیچ ناڵێم تاوەکو ڕووداوەکە بە چاوی خۆم نەبینم وتیە کەروێشکەکە تۆ بڕۆرەوە شوێنی خۆت گورگەکە تۆش پاڵکەوە کۆمەڵی بردیان خستیانەوە سەر پشتی دواتر کەروێشک و مراوی قۆڵی یەکیان گرت و ڕۆیشتن سەرەتا کەروێشک یارمەتی گورگەکەی دا بەڵام گورگەکە زۆر ناپاک و سپڵە دەرچوو لە جیاتی ئەوەی پاداشتی کەروێشکەکە بداتەوە پەلاماری کەروێشکەکەیدا پێویستە وەکو کەروێشک بین بە وەفا بین یارمەتی کەسانی دەوروبەرمان بدەین چ ئاژەڵ بێت چ باڵندە بێت چ مرۆڤ بێت وەکو گورگ سپڵە نەبین ناپاک نەبین ئەمانەش کۆمەڵێک وشە و ڕستەنە بۆ ئەوەی مانایەکانیان بزانن بە تایبەتی بۆ تەڵەبە عەرەبەکان کوردەکان پێویستان پێنیە داوای یارمەتی دەکرد گوێی لە دەنگێک بوو بینی ڕزگاری کرد ڕوودا و ناپاکی نزیک ناوبژی کرد ناکاو ناومێد بە هیوای سوودبینن